هەوای تازەی پێیە پاکییە. زیتەڵەیە و زۆر وریایە لە کوردستان و چیایە. زیتەڵەیە و زۆر وریایە لە کوردستان و چیایە. کتێب و پێنووسی پێیە ئەخوێنێت و حەزی پێیە. زیتەڵەیە و زۆر وریایە لە کوردستان و چیایە. کتێب و پێنووسی پێیە ئەخوێنێت و حەزی پێیە. سڵاوتان لێبێ مناڵە ئازیزەکانی هاوڕێم، چۆنن؟ باشن؟ هیوادارم هەمووتان باش بن. نابێ بە سەوتی بەرز قسەکەم، ئەزانن بۆ؟ لەبەر ئەوەی ئێمە ئەمڕۆ لەم قوتابخانەیە لە بەشێکین، بەشەکە پێی ئەوترێ کتێبخانە، واتە پەرتوکخانە. مناڵەکان لێرە سەرقاڵی بابەتی خوێندنەوەی پەرتوکن. بزانین لێرە مناڵان سوودێکیان لە خوێندنەوە بینیوە، تا چەندی حەزیان بە خوێندنەوەیە، ئایا سوودەکانی خوێندنەوە چین؟ لەگەڵمانە بن، فەرمونون. چۆنی؟ باشم. باشی؟ بەڵێ. ناو چییە؟ ئەرینا. ئەرینا، ئەزانی سەوتیشم کەمێک زلە، هاوڕێکانت بێزار نەکەی. ئەرینا تۆ لە پۆلی چەنی؟ چواری جی. چوار، ئافەرین. و تۆ سەرقاڵی چی لێرە؟ کتێبخانە. لێرە کتێبخانەیە وایە؟ ئافەرین. سەرقاڵی کتێب خوێندنەوەی وایە؟ بەڵێ. ئەدی کتێبەکە و باسی چیەکە؟ ئەدی با بچینە سەر پەڕی بەرگەکەی؟ چیرۆکی پەروەردەیی. چیرۆکی پەروەردەیی. باشە تۆ حەزت لە چیرۆک خوێندنەوەیە؟ بەڵێ. بۆچی؟ لەبەرەوەی زانیاری فێرەبی. ئافەرین، لەبەرەوەی زانیاری وەرەگری وایە؟ بەڵێ. هەر بشی، دەستت خۆش بێ. ئەی تۆ چۆنی هاوڕێکەم؟ بەڵێ باش. باشی؟ ناو چییە؟ دیە. دیە، ئافەرین دیە گیان، دیە. باشە ئێمە لە بری ئەوەی کە کتێب بەخوێنینەوە، ئەگەر یاری بە تابلێت و ئایپاد و مۆبایلکەین باشتر نییە؟ ناخێر. بۆ؟ چونکە زەرەر بە چاومان هەیە. چونکە زەرەر و زیانی بۆ چاوەکانمان هەیە وایە؟ بەڵێ. ئەی باشە کتێب خوێندنەوە سوودی هەیە؟ بەڵێ. تۆ سوودی لێ بینیوە؟ بەڵێ. هەر بشی، ئافەرین. ئەوە بەردەوام بە لە کتێب خوێندنەوە باشە؟ بە دەنگی نزمیش ئەبێ کتێبەکانت خوێنیتەوە، لەبەرەوەی چواردەورەکەمان بێزار نەکەین وایە؟ هەر بشی، ئافەرین. چۆنی؟ باشی. باشی؟ باش. ناو چییە؟ ڕێیان. ڕێیان. ڕێیان گیان، بەڵێ. تۆ ئەمڕۆ لەکوێی؟ لە مەکتەب. لە مەکتەب. ئێرە هۆڵی چی پێوترێ؟ کتێبخانە. کتێبخانە. باشە ئادی یەکێک لە یاساکانی کتێبخانەمان پێ بڵێ چییە؟ ئەبێ لە کتێبخانە بێدەنگ بین. ئەبێ بێدەنگ بین. باشە ئێمە ئەبێ کاتێک کە سەرقاڵی کتێب خوێندنەوەی لەگەڵ هاوڕێکانیشمانە بە دەنگی بەرز قسە بکەین؟ نەخێر بۆچی؟ نابێت. لەبەرەی هاوڕێکانی تریشمان کتێب دەخوێندنەوە. ئافەرین، کتێبە خوێندنەوە و نابێ بێزاریان کەین وایە؟ هەر بژی، ئافەرین، دەست خۆش. چۆنی؟ باش. باشی؟ باش. ناو چییە؟ هەناس. هەناس. چی بوو؟ بیرچۆ؟ ناوی خۆی بیرچۆ. ئیمان. ئیمان؟ ئیمان لە خۆشەویستیا پێ وەڵێن نەناسا؟ بەڵێ. هەناسا. کامیان حەزەکەی بە کامیان بانگەکەم؟ ئیمان. ئیمان چۆنی؟ باش. باشی؟ ئەوە لێرە سەرقاڵی چی؟ کتێب خوێندنەوە. کتێب خوێندنەوە. باشە پێم بڵێ تۆ تەنیا لە قوتابخانە کتێبە خوێنیتەوە؟ نەخێر. ئەی لە ماڵی شۆی خوێنیتەوە؟ بەڵێ. زیاتر حەزت لە چ بابەتێکە؟ ڕێزگرتن. واتە ئەو بابەتانی کە پەروەردەین؟ بەڵێ. زۆر زۆر باشە. تۆ لە ماڵەوە کتێبە هەیە؟ بەڵێ. چ کاتێک خوێنیتەوە؟ کاتێک لە مەکتەبیەمەوە، ئینجا ئەیخوێنم. ئەزانی چ کاتێک زۆر خۆشە کتێب خوێندنەوە سوودی هەیە؟ کەی؟ ئەو کاتێک کە ئەچیتە جێگاوە بەر لە نووسن، لەبەرەوەی کە کتێبە خوێنیتەوە بە تەواوەتی مێشکت ماندوێتی دەرەچێ و واو لێ بە باشی بخەوی. باشە ئەو کاتانە بیخوێنەرەوە. هەر بژی، ئافەرین. ئەی تۆ چۆنی؟ باشم. باشی؟ بەڵێ. ناو چییە؟ ترێ. ترێ. ترێ گیان؟ بەڵێ. ئەی تۆ سەرقاڵی چی؟ کتێبخانە. کتێب خوێندنەوە؟ بەڵێ. باشە. ئێرە ئەبێت لێرە ئێمە یاری بکەین و دەنگە دەکەین لەگەڵ هاوڕێکانمانە؟ نەخێر. بۆچی؟ لەبەرەوەی هاوڕێکانمان کتێب بخوێننەوە نابێ ئێمە دەنگە دەنگ بکەین. ئافەرین، لەبەرەوەی کاتێک کە ئێمە ئەخوێنینەوە یان هاوڕێکانمان ئەخوێنینەوە پێویستمان بە بێدەنگییە بۆ ئەوەی چی بکەین؟ لە بابەتەکە بە باشی تێبگەین و بچێتە مێشکمانەوە وایە؟ بەڵێ. هەر بژی، ئافەرین، دەست خۆش. چۆنی؟ باش. باشی؟ ناو چییە؟ فریشتە. فریشتە، ئافەرین فریشتە گیان. فریشتە ئەمانە هاوڕێی تۆن؟ باشە. ئێوە ئەو کاتانەی کە وانەتان نییە یان تاقیکردنەوەتان نییە، زیاتر خۆت بە چ شتێکەوە سەرقاڵەکەی؟ وەڵا کتێب خوێندنەوە. کتێب خوێندنەوە؟ باشە بۆ حەزت لە کتێب خوێندنەوەیە؟ لەبەرئەوەی سوودی لێ ببینم. سوودی لێ بینی؟ ئافەرین. لە کتێب خوێندنەوەیە زیاتر حەزت لە چ بابەتێکە؟ بابەتی زانستی یان بابەتی پەروەردەیی یان بابەتی خێزانی؟ خێزانی. ئافەرین. لە ماڵیشەوە کتێبە هەیە؟ ئەی باشە کە بچووکتر بووی کە مناڵ بووی لە ماڵەوە چیرۆکیان بۆ خوێندیتەوە؟ باشە ئەی تۆ سەیری ماوەی مناڵانی کورساتەکەی؟ ئێمە بڕگەی چیرۆکمان هەیە کە داپیرە چیرۆک بۆ مناڵان ئەخوێنێتەوە تا ئێستا خوێند سەیرە کردووە؟ ئافەرین هەر بژی دەست خۆش. ئەی تۆ چۆنی؟ باشی؟ ناوت چییە؟ ئەڤین. ئەڤین؟ ئافەرین ئەڤین گیان. ئەڤین؟ بەڵێ. ئا ئەوە کوردیە وامزانی شتی ئینگلیزیە خوێنیتەوە. باشە ئەڤین پێم بڵێ تۆ بۆ ئەو بابەتانەش ناخوێنیتەوە کە زمانی کوردی نییە واتە عەرەبی ئینگلیزی ئەم شتانە بۆ ئەوەی فێری زمانی تریش بی؟ وەڵا جارێ بەس کوردیەکان. باشە ئەی لە پشووی هاوینە بەنیازی خۆ بە خولی فێرکردنی زمانی ئینگلیزی و شتانەوە سەرقاڵ بکەی؟ باشە بۆچی حەزەکەی فێری زمانی تر بی؟ لەبەرئەوەی سوودی لێ بینیم. ئافەرین لەبەرئەوەی سوودی هەیە و سوودی لێ بینین وایە؟ هەر بژی ئەڤین گیان دەست خۆش. ئەی تۆ چۆنی؟ باشم. باشی؟ ناوت چییە؟ جوانە. جوانە؟ جوانە. چی؟ چوالە. چوالە؟ ئەی کە خۆشە دەم ناوی کرد. ئەو تۆ بڵێ ئێستا چوالە هاتبێ؟ نا ئێستا نییە وەرزی زستانە وایە؟ باشە کە چوالە هەڵ بەیەکەوە چی چوالەی ناسکە کڕین وەی خۆین باشە؟ تۆش ئەوە ناسک و جوانی چوالە گیان. باشە پێم بڵێ ئەو بابەتی خوێنیتەوە چییە؟ بابەتی چیرۆکی پەروەردەیی. چیرۆکی پەروەردەیی؟ باشە تۆ سوودت لێ بینیوە؟ باشە تۆ هاوڕێو هەیە لەم ژوورە؟ باشە تا ئێستا شەڕە کردووە لەگەڵ هاوڕێکانتا؟ مناڵ ئەبێ شەڕکا لەگەڵ هاوڕێکانیا؟ نابێ شەڕکا ئەبێ ئێمە تەبا بین و ئەبێ ئێمە هەمیشە هاوڕێتیمان خۆش بە بێکەوە وایە؟ هەر بژی دەست خۆش چوالە گیان خواحافیز خواحافیز. چۆنی؟ باشم. باشی؟ باشم. ناوت چییە؟ شکۆ. شکۆ کاکە شکۆ ئافەرین. شکۆ ئەوە چیرۆکەکەی تۆ باسی چیەکە؟ باسی ئاژەڵەکە. باسی ئاژەڵ ئەدی ئەڵێ چی؟ تۆزێکم بۆ باسکە. باشە چیرۆکی ئەدی چیرۆکی ئارامگرتن ئا باسی ئارامگرتنەکە با من شتێکی لێ بپرسم لەسەر ئارامگرتن ئەبێ بۆ نمونە ئەگەر کەسێک لەگەڵ تۆیا تووڕە بوو تۆش یەکسەر تووڕە بیت و هەڵچی؟ نا. بۆچی؟ ئێبەر ئێبەر لانقەز وای نەکردبێ. وایە لەبەر ئەوەی ئەگەر ئەو تووڕە بێت تۆش تووڕە بی ئەو کاتە شەڕ لە نێوانتانا ڕووایە بۆیە ئەبێ هەمیشە یەکێکتان ئارامگر بن باشە؟ ئافەرین کەواتە سوودت لە چیرۆکە خوێندنەوە وەرگرتووە؟ بەڵێ. هەر بژی ئافەرین. ئەی تۆ چۆنی؟ باشم. باشی؟ باشم. ناوت چییە؟ لیا. لیا ئافەرین لیا گیان. لیا بەڵێ. تۆ ڕۆژانەی بۆ ئەم کتێبخانەی و کتێب خوێنیتەوە؟ بەڵێ. بۆچی؟ چونکە سوودی پێ هەیە. سوودی هەیە ئافەرین. باشە کتێب خوێندنەوە سوودی زیاترە یان یاریکردن بە مۆبایل و ئایپاد و شتان؟ کتێب خوێندنەوە. بۆچی؟ لەبەرئەوەی زانیاری تێیە. ئافەرین زانیاری هەیە و سوودمان پێگەینێ وایە؟ ئافەرین دەست خۆش. ئەی تۆ چۆنی؟ باشم. باشی؟ بەڵێ. تا ئێستا سوودت لە کتێب خوێندنەوە بینیوە؟ بەڵێ. باش ئەگەر لەوانەی کوردیە مامۆستا پێ بڵێ داڕشتنێکم بە مێشکی خۆ بۆ بنووسە ئەتوانی بینووسی؟ بەڵێ. ئافەرین. باشە ئەزانی داڕشتن لەسەر نیشتیمان بنووسی؟ لەسەر کوردستان لەسەر دایک؟ بەڵێ. ئەزانی؟ هەر بژیت. کەواتە ئەمە ئەزانی هەمووی بەهۆی چیەوەیە؟ هەمووی بەهۆی ئەو کتێب خوێندنانەوەیە کە ئێوەی خوێنەوە وایە؟ هەر بژی ئافەرین دەست خۆش. چۆنی؟ باشم. باشی؟ ناوت چییە؟ مینا. مینا؟ ئەیگیا لەو ناوە کوردیە خۆشە مینا. تۆ لە پۆلی چەندی؟ چوار. لە پۆلی چوار؟ باشە لە قوتابخانەکەتان لە پۆلی چەندەوە تۆ یەی بۆ ئەم هۆڵە و کتێبە خوێنیتەوە؟ لە پۆلی یەکەوە؟ کەواتە سوودی لە کتێب خوێندنەوە بینیوە؟ باشە ئێستا خوێنەوارێکە و باشترە یان لە پۆلیە؟ ئێستا ئەمە بەهۆی چیەوەیە؟ بەهۆی کتێب خوێندنەوەیە. ئافەرین هەر بژی مینا گیان دەست خۆش. ئەی تۆ چۆنی؟ باش. باشی؟ ناوت چییە؟ مەیلی. مەیلی. مەیلی تۆ هەموو ڕۆژێک کتێب بخوێنیتەوە؟ بەڵێ. زیاتر حەزت لە خوێندنەوەی چ بابەتێکە؟ ئینگلیزی. ئینگلیزی؟ ئینگلیزیەکە باشە؟ باشە چۆن فێری ئینگلیزی بووی؟ وەڵا هەر سەیری شتم کردبوو، ئیتر شتم خوێندبووایەوە. ئافەرین، کەواتە ئەو کتێبانەش ئەخوێنیتەوە کە بە ئینگلیزی نووسراون، لە واتاکەشی تێگەی؟ ئافەرین، ئەی باشە هاوکاری ئەو هاوڕێیانەوەکەی کە ئینگلیزی نازانن؟ زۆر زۆر باشە، کەواتە پێویستە ئێمە ئەو زانست و زانیاریانەی کە خۆمان هەمانە بیبەخشین بە هاوڕێکانی تریشمان تاوەکو ئەوانیش سوودمەند بن. باشە؟ هەر بژی، دەست خۆش. ئەی تۆ چۆنی؟ باش. باشی؟ بەڵێ. ناوت چییە؟ تروسکە. تروسکە، ئافەرین تروسکە. تروسکە، تۆ لە ماڵەوە کتێبە هەیە؟ بەڵێ. چەند کتێبە هەیە؟ وەڵا حەوت دانەیە. حەوت دانەیە؟ کێ بۆی کڕیوی؟ دایک و باوکم. ئافەرین، کەواتە پێیان ئەڵێی لە بری ئەوەی کە یاری و شتی بێسوودە بۆ بکڕن، حەزت لە کتێب بۆ بکڕن؟ باشە. تۆ هەموو ڕۆژێک کتێب ئەخوێنیتەوە؟ باشە، چ کاتێک زیاتر حەزت لە کتێب خوێندنەوەیە؟ شەوانە. شەوانە، باشە. تۆ چیرۆک و شتی وا بۆ هاوڕێکان ئەخوێنیتەوە؟ ئەی لە ماڵەوە خوشک و برای بچووکترە هەیە لە خۆ؟ چیرۆک بۆ ئەوانیش ئەخوێنیتەوە؟ ئافەرین، وا لەوان کە تاوەکو ئەوانیش حەز بە خوێندنەوە بکەن، چیرۆکیان بۆ بخوێنەرەوە بۆ ئەوەی ئەوانیش گەیشتە تەمەنی تۆ فێری خوێندنەوە بن و حەزیان بە خوێندنەوە بێ. باشە؟ هەر بژی، دەست خۆش. چۆنی؟ باش. باشی؟ ناوت چییە؟ ئیناس. ئیناس؟ بەڵێ. ئیناس گیان، ئافەرین. ئیناس، تۆ لێرە چی ئەکەی؟ کتێب ئەخوێنمەوە. کتێب ئەخوێنیتەوە، ئافەرین. باشە، بۆ هەوڵ نای تۆش وردە وردە وا لە خۆ بکەی فێری چیرۆک نووسین بی؟ حەزەکەی فێری چیرۆک نووسین بی؟ زۆر باشە. کەواتە بۆ ئەوەی فێری چیرۆک نووسین بی ئەبێ بەردەوام چیرۆک بخوێنیتەوە، چونکە ئەو نووسەرانەی کە ئێستا چیرۆکە نووسن و بابەتە نووسن ئەوانیش بە مناڵی وەکو ئێوە هیچیان نەزانیوە، دواتر وردە وردە چیرۆکیان خوێندووەتەوە، کتێبیان خوێندووەتەوە تا وایان لێ هاتووە ئەوانیش بوون بە چیرۆکنووس و نووسەری بەناوبانگ. باشە تۆ ڕۆژانە کتێب ئەخوێنیتەوە؟ بەڵێ. زۆر زۆر باشە، ئافەرین، هەر بژی. ئەی تۆ چۆنی؟ باشە. باشی؟ باشە. ناوت چییە؟ ڤاری. ڤاری؟ ئافەرین ڤاری. ڤارین. ڤادین؟ ڤارین. ڤارین. ئێ وتم ڤارین. چۆنی؟ باشە. باشی؟ ڤارین تۆ بۆ لەگەڵ ئەم هاوڕێیانەتان لێرە بە بێدەنگی دانیشتووی؟ لەبەرئەوەی ئەوان ئازیەت نیم. ئافەرین، لەبەرئەوەی ئەوان کتێب ئەخوێننەوە نابێ بێزاریان بکەی، وایە؟ بەڵێ. باشە، ئێمە ئەبێ لەناو دەنگە دەنگێکی زۆرا کتێب بخوێنینەوە؟ نەخێر. بۆچی؟ لەبەرئەوەی پێشت خوێندنەوە نابێ. لەبەرئەوەی بابەتەکە ناچێتە مێشکمانەوە بە جوانی تێی ناگەین، وایە؟ بەڵێ. بۆ ئەوە ئەگەر بمانەوێ بە باشی لە بابەتێک تێبگەین ئەبێ بە بێدەنگی بخوێنینەوە، وایە؟ بەڵێ. هەر بژی، ئافەرین ڤارین گیان. چۆنی؟ باشم. باشی؟ بەڵێ. ناوت چییە؟ سایە. سایە؟ بەڵێ. ئافەرین سایە گیان. سایە، تۆ لە پۆلی چەندی؟ چوار. لە پۆلی چوار؟ بەڵێ. ئافەرین. سایە تۆ چەند ساڵە دەستت کردووە بە کتێب خوێندنەوە؟ لە شەش ساڵیەوە. لە شەش ساڵیەوە. لە شەش ساڵیەوە؟ واتە لە پۆلی یەکەوە، وایە؟ بەڵێ. باشە، چ سوودێکی لە کتێب خوێندنەوە بینیوە؟ زانیاریم بەرز کردووە. ئافەرین، واتە کتێب خوێندنەوە ئاستی زانیاری مرۆڤ بەرزەکاتەوە، وایە؟ بەڵێ. باشە، تۆ هاوڕێوەیە حەزی بە کتێب خوێندنەوە نەبێ؟ نا. باشە، ئەگەر کەسێکت بینی حەزی بە کتێب خوێندنەوە نەبوو، زیاتر هۆگری مۆبایل و یاری و ئەو شتانە ببوو، ئەبێ ڕێنماییکەی بڵێ وەرە بۆ خۆ کتێب خوێنەرەوە لەبەرەوەی ئاستی زانیاری و بەرزەکاتەوە. باشە؟ هەر بژی. ئەی تۆ چۆنی؟ باشم. باشی؟ ناوت چییە؟ دیدەن. دیدەن. دیدەن ئەوە چییە خوێنیتەوە؟ کتێب. کتێب. کتێبەکە و باسی چیەکە؟ کتێبەکەم باخچەی چاکردنی بۆ منداڵان. پێشتر خوێندوتەتەوە یان ئەمە یەکەم جارەوە بخوێنیتەوە؟ ئەمە یەکەم جارمە، هی تریشم خوێندوتەوە. هی تریش خوێندوتەوە. ئادی یەکێک لەو بابەتانی کە خوێندوتەتەوە بیری یەت باسی چیەکە؟ دانەی بیریە. ئادی باسی چیەکە؟ باسی ئەوە کە ئەبێ ڕێز لە دایک و باوکە بگری. ئافەرین، ئافەرین. باشە تۆ دایک و باوکە خۆشەوێ؟ بەڵێ. کەواتە ڕێزیشیان نەگری؟ بەڵێ. کەواتە نابێ بێزاری شاکەی لە ماڵەوە، وایە؟ باشە تۆ کە ڕوویتەوە لێرە جلوبەرگەکانت چی لێکەی؟ ئەشم. باشە ئەبێ مناڵ کە ڕۆیشتەوە ماڵەوە یەکسەر پێڵاوەکانی فڕێیا، جلوبەرگەکانی فڕێیا لە ژوورەکە بڵاویان کاتەوە؟ نەوەڵا. ئافەرین، کەواتە تۆ من لە خوێندنەوە فێر بووی، وایە؟ بەڵێ. هەر بژی، ئافەرین، دەست خۆش. دەبۆ خۆتا خەریکی کتێب خوێندنەوە بن، باشە؟ هەر بژی، ئافەرین. مناڵ ئازیزەکانی هاوڕێم، من ئەمڕۆ لەم قوتابخانەیە زۆر زۆر دڵخۆشم. ئەزانی بۆ؟ لەبەرەوەی بۆم دەرکەوت هەموو هاوڕێکانم لێرە حەزیان بە کتێب خوێندنەوەیە. بۆیە بەو هیوایە کە ئێوەش وەکو ئەمان ئاوا بەردەوام کتێب خوێندنەوە لەبەرەوەی ئاستی زانیاریتان پێشخەن. من لێرەیا کۆتایی بە بەرنامەکەم هێنا هەتا بەرنامەیەکی تر بە خواتان ئەسپێرم خواتان لەگەڵ خواحافیز خواتان لەگەڵ.